بەناوی خی گەورە مێرەبانسڵاوتان لەبێت هاوڕێی خۆشەویست لە موانێش دەچینە سەر بەشین ئیفێکت لە ئیفێکتدا دینە سەر ئۆدیو ئیفێکت و ئۆدیو ترانسیشن ئۆدیو ئیفێکت پێک دێت لەم کۆمەڵە ئیفێکتە کاریکێکیان کاریگەرێشی تایبەتی دەدات بە دەنگەکەت بەڵێ بۆ نمونە بتوێت ئەمە تاقی بکەینەوە لێرە دەتوانیت بکەیتە ئەو شوازەی کە مەبەستە بۆ بە سپیس گوێ لە ڕاگەی وەکو گوێتان لێبوو ئەو شوازەی لێکرد بەڵێ هاوڕێیان ئەمە بۆ ڕەشکردنەوەی ئەم کاریگەریەش کلیک لەمە دەکەین دلیت دادەگرین بۆمان ڕەش دەبێتەوە و بۆ لادانی ژاوەژاو دینۆیزەر هەڵدەبژێرین ئیدت دەکەین بەڵێ و لێرە ژاوەژاو نییە بەڵام ئەگەر تۆ ژاوژاوت هەبوو ئیتر لە هەر ڤیدیۆیەک بێتم بتەوێت نەهێڵی دەتوانی ئەمە بکەیت بە ساڵ بیست ئەمە بکەیت بە ساڵ بیست و ئەمەش بکەیت بە دە بەڵێ ئەم شێوازە ئەوەی ژاوژاو هەبێت لەناو ئۆدیۆیەکەت بۆت لادەداتە بەڵێ و دەتوانی چەندین کاریگەری تریش بخەینە سەری بەڵێ هاوڕێیان و ئێمە ناتوانین لێرە هەموو ئیفێکتەکان تاقی بکەینەوە بەڵێ بەڵام هەر بۆ شێوازەی کە لەسەر ئەم ڤیدیۆ تاقیمان کردووە ئەوەکانی تریش دەتوانن بە هەمان شێواز تاقی بکەنەوە بەڵێ بینە سەر ئۆدیۆ ترانسلەیشن ئەمە دەتوانیت لەم ناوبرا ئێرە کە بکەین ئەمە بخەیتە بینیان کەرێستا گوێ لێ ڕاگرین بەڵێ دەنگەکانی لێک نزیک کردەوە بەڵێ و ئەمەیان بەڵێ و ئەمە کاریگەرێکی ترە بەڵێ هاوڕێ بەم زۆر شاتینە کۆتایی ئەموانەیە تاوانێکی تر بەخۆی بەوەتان سوود خۆتان لەگەڵ